رادیو هتاوە ئەم بەرنامێتان پێشکەش دەکەین. برنامه هوشیاری تاک برنامه هوشیاری تاک لا آماده و پیشکشکردنی ڕێکان سلێمان جێبەجێکاری برنامه شاد. برنامه هوشیاری برنامه چی هفتانه همو هفته یک لروژانی شمالم که تو ساعت دادیتا میوانی عزیزو خوشیست. خوشویستان سلاوتانی بید. با برنامه امزاره هوشیاری تاک توری چی ترمان آمده کلوه توری چی نوی تایبت با ایق تایبان و خویندکارانی کرد بوسی فیرزمانی انگلیزی نابن. با امزاره برنامه کمان میوانداری برز ماموس سلام ناخوش پروفیسوری یارددر لزانکو اصلاح دین کولیژی پرورده بینیت من کردوه با قصه کردن نصر ام بابتا ایوش اوی خوشویز دتوان بشویش راس خوب پیوندی من پیو بکن بجمار تلفون کانی رادیو هتاو 256-405-06 256-405-05 با هر راو سرنز یکتان هبه امش روبروی برز ماموس سلامی بکنوه ماموس لا بنای رادیو هتاو بخیرات ندکن. مامستا سرتای پرسیارەکان من باز لە زمان و وەروەها چۆنێتی فێربوونی زمانە ناو قوتابیان و خوێندکارانی کورد دێم سەرتا دەمانێ خۆشحاڵ دەبین کە پێناسەیەکی زمانمان بۆ بکەیت بە شێوەیەکی گشتی زمان چیە و ستراکچەری زمان چیە؟ زمان جارێ پێش لە هەموو شتێک پرۆسەیە کە وەک مە دوو زۆر زمانمانەیە زمانی برێتایی کە چۆن مناڵ خۆی فێرە بیت دووش ئەو زمانەی کە زمانی دووەمی پیاڵێنە زمانی سێیەم و چوارە موانە ئەمانەی کە لە ڕێگای خوێندنەوە فێرە بیت یعنی ئەوی زمان خۆی تۆنیم بڵێن بەر لە هەموو شتێک سیستەمە یعنی ئەم سیستەمە کەناڵێکە بۆی مرۆڤ لەم ڕێگاوە لە یەکتر بگەن هەر زمانێکیش بێگومان ئەدگار و تایبەتمەندی خۆی هەیە بەڵام بە شێوەیەکی گشتی زمان کەناڵە بۆ ئینسان لەم ڕێگایەوە گوزارش لە خۆی بکات گوزارش لە فکری بکات گوزارش لە پێویستیەکانی ژیانی بکات بەم ڕێگایەوەش ئەتوانێ بڕێ لەگەر دەوروبەر لەگەل ئەمانی لەگەلی ئەژین لە کۆمەلگەکەی خۆی یان لە دەرەوەی کۆمەلگەکەی خۆی چ بە شێوەی زار قسەکردن بێت چ بە شێوەی نووسین بێت وتمان لەم کەناڵەوە ئەتوانێ پێش هەموو شتێک گزارش لەخۆی بکات دووش ببێتە کەناڵێک بۆهۆی لە خۆی و لە غیری خۆی لە ئەوی تر بگات بۆی ئەمە سترەکچەری هەر زمانێکیش لە زمانێکەوە بۆ زمانێکی تر جودایە بڵێ ئەگە بڵێن مەسەلەکە فێربوون بێت ئەو زمانانەی کە هاوخێزانن یان لە ڕووی خێزانی زمانیەوە لەیەک نزیکن ئەمە لە ڕێگەی وەرگێڕان و فێربوونەوە زۆر ئاسانتر لەو زمانانەی کە لێکتورن یعنی بەواتایەکی تر ئەگەڵ ئێمە بێن فێربوونی زمانی ئینگلیزی سەبارەت بە کوردەوە زۆر ئاسانترە بەتایبەتی کوردی باشوور بەتایبەتی ئەو کوردی کە بە هەڵە پێوترێت سۆرانی ئەمە زۆر بە ئاسانتر فێریە بێت لەوەی کە فێری زمانی عەرەبی بێت چونکە زمانی عەرەبی لەگەر زمانی کوردیە سترەکچەرەکان زۆر لێک جودایە بەڵێ مامۆستا جیاوازی نێوان زمانی بێگانە و زمانی دایک دەتوانرێت بێگومان بڵێ زمانی دایک ئەم زمانەیە کە منداڵ لە ماڵەوە فێریە بیت بڵێ ئەوەی کە فێرکەرەکانی دایک و باوک و کۆمەلگاکەیەتی بەڵام تا ئێستا لەلای ئێمە شتێک بەهەڵە لێکدراوەتەوە وازانن منداڵ زمان لە دایک و باوک فێرە بێت بەڵام بە پیچەوانەوە من لە ڕێگای دراسێکی خۆمەوە گەیشتمەتە ئەو ڕاستیی کە بە پێچەوانەوە دایک و باوک تەقلیدی منداڵەکەنەوە یاری چونکە ئەو مفرەداتانەی ئەو وشانەی کە منداڵ بەکارهێنێ هیچیان لە مفرەداتی دایک و باوکدا نین
بپیچوانو بلکو لا اما ذخیره چی زمانوانی منداله خویتی یعنی چوک ام یاسایی که ام دزگای لمش چی انسان ده هایا که پیوتریت لانگویج اکوزیشن دیوائس یعنی دزگای فیربونی زمان ام دزگای لگه درزبونی مروغا لمروغ ده هایا بویش بطیبتی لقوناغی منالیا ام منداله فیربونی زمانی زوزول لأسان تر لوی که اکویت تمنوه چکه بویش ناله من دل خوی فیری زمانه بید مفرداتی خوی لطمانی سردائی لطمانی چی برایی بر لوی بگات پیان سالی و شست سالی که زمانی اما زمانی دیک زمانی تر زمانی بیانی که پیوتر زمانی دوم فورن لانگویج اند سیکن لانگویج زمانی دوم پیویسته لرگای قطابخانه و فیریه بید یا لرگای کمالگاه یا لرگای کارکردنه و لشوینه که یا لرگای زور زران لرگای سربازیه و زران اما خلچی اما لرگای سربازیه و فیری زمانی عربیه بود یا کاتی او کسانی که نفی اکران مثلا باشوری کردستان و باشوری عراق بوم شرانه خلچی لوی لناتساری که بیدزگل زمانی دوم هیچ زمانی چی تر نیا هر زمانی دوم زاله بسر دورکه لهمو بارکه ناتسار ام کسفی زمانی دوم بیت یعنی بوی ای زمانی دوم پروسه که لرگای فیربونو لدامو دزگاه فیره بیت لقطابخانه فیره بیت لدوروبر فیره بیت بیگمان فیربونی زمانی دومیش هنده آسان نیه اگه بطایی باتی اگه دو زمانه که سترکچریان لیک جدا بید چکل هنده زمان ما هیت من جندر دوره چی زور سره چی بیرید یعنی زمانه چی وقت زمانی عربی وقت زمانی فرانسی امانه جندریان تده یعنی رگزی نیرو می دیار اکره لحر شدکه لناوه لآول ناوه لفرمانه دیار اکره بو کرده که لزمانه کیوی امشتنه بید بگو من رو بروی دجواری چی زور زوده بیده و تاکو ام زمانه فیره بیدن ما مصابه باز دو بکن حکارکانی فیره بونی قطابیان و خوندکارانی کرد لزمان انگلیزی با چی؟ یعنی با چه حکارک دگره تو آیا حکارک باوی که ما مصابه سپورم تایبت نیا یا خود با وسائل کانی فیر کردن یعنی چه حکارک واده که قطابیان که ده پرسند بون منا ده هل یکی سرطایی و پیشتر که لپینزی سرطایی و استا برو پیش حاتی لپولی یکمی سرطایی دست با فیر کردنی پروسه فیر کردنی زمان ده کری تاوکو ششی آماده ای کسی ام خویند کاره که درسی ده بوزان که بشیوه چی پروفیشنال فیری او زمانه نبی ها کاره کم بوسته کنه تو فیربونی سیمان جدا ل فیربونی کیمیا و فیزیا و بابت کانی تر زمان برداومی بل بکارهنان زمانه چوکا اگر زمان تو برداومی بکاری نه نید ام زمانه دمرید بتایبتی زمانی دوام یعنی که ما لرگای قطابخانه و دورو برو و فیری دبین اما بکار ناید یعنی خوکار هر سرچی که کمی بکارهنانی تی یعنی اگر نه زور زرنگ لیلی و اکرد علی پروگرامکه لجی خوینی و زور رخنیشی زور تون لپروگرام مجیرد بس براستی لزور که ده ام رخنانه لشوین خوینی یعنی بپیچوانه و یعنی پروگرام تا امرادی خطاینی بلکو خوکاری تر هن بره بونه تا سربار با اوی ام دجواریه که بکل کردستان بونه مونه خلق زور بکمی فیری انگلیزی بیت یعنی 8 سال داران لقوناغی سرطایی تا ایگیشتا کالج 8 سال انگلیزی خویندوه کسی دهاد لبشی انگلیزی جاگه ورده جیره داود لیکرد با پراگرافیک بی انگلیزی بنوسید نیده تانی بنوسید یعنی اما اگر لبشی انگلیزی علین بشکانی تر اما هر هیچ بو چی؟ چوکی چند حکاره کن یک لوانه گفت من پروگرام بشه چی ببره که بید دو ستاف یعنی اما مستعانی زور بی زوری کماده انگلیزی لسرطایی دلینو خویان اختصاص نین یعنی پسپوریکیان انگلیزی نیا بلکو بناتاری لنبونی ما مستعیشن لشوین دانوا سیش گوت من هر زمان خوی فیربونی زمان پیوستی به حکارا خویکانی فیر کردن زور زور کما لقناغی آمادهی و دواناواندی ناواندی و دواناواندی من او قطابخانانی که چون با مثال تطبیق ووانا بدگمن قطابخانی که مدوزی تو که خویکانی فیر کردنی لبید اتا هستا لزان که یعنی یک ل خویکانی فیر کردن هبونی لابه که
او لابا مختبر بلا نيه يعني كهشا او عندك زانيتم كلشونه كايك هي على كتاب خاني جشتي دان دراوا اواني كبكاري ديرن نازن بكاري بينن زمان فيربوني لتنیا لا خلالی صفه فیر نبید لناو پولا فیری نبید چکو زو زران که تو حالا دکیت لشرم و بردوام نبید ازانیت هاو پولا کاند لوانی پیپ کنن و لوانی ان بچه اوش تر تماشات کن بلام اگر هبونی لاب هبو اتوانی کنالی چی راست و خول بینی ما مستحق کول بینی قطابی که درست بی کس جوی لدن جن نبید ام قطابی زور زور با یعنی پروسی فیر کرد فیر بونکی زور زور آسان تیره لوی کلناو پول آبید چو کلناو پول اما دبت دایرکت یعنی قصه که مباشر نیه تنیا لبینی بلای ما مستحق و قطابی بلکو همی اوانش جیان لده بید که جیان لبو زورگ لشرم چو که باوری با قصه کانی خوینیه باوری با گرامرکی خوینیه اما نه همون وایلی اکاد تند استنگی چی درونی للا درست بید که جرأتی او نکات باو زمانه قصب کد یا باو زمانه که بنوسیتن ما مستا زوری جماری قطابیان لپولید دا استر لقطاب خانه کنی برد با بو حکار او حکار نگره تو قطابیان ما مستا نپرژیت اصر همو قطابیان متواند رس سود لپروسی فیگونه که ورگرد اگر لحر ماده چی تر بره بیجگل زمان اره بدرد قطابی سنوری سی تاتسل طلبه بند لزمانا اما به هیچوری را ندرد اگه بته براست و درستی فیر زمان بید ابید سیستمی گروپات بکر بید که سیستمی گروپات سیستمی که ماموستا هموشتک ماموستانیه بلام لخوندینی اما سیستمی خوندینی اما ماموستا هموشتکا قطابی تماشای زاری ما مستا دکت یعنی ما مستا بو او هموش دکت بلا مگر گروپات بو یعنی هر گروپی چار طلبه چار قطابی سی پینس اما ببن اما لناو خوان هر کته ماده چند دلیتی اتوانی مناقشه لسر ماده بکن و هموشان استیان وکیه که یکی چند زار هر زاری یکی چشانه بیتا ما مستا لسر ام گروپا امانا زور زور باشتر فیره بن نک اتو بیت سی تل قطابی لجوری که بکیت بیگو من پروسی فیر بونه که هر زور زور دجواره چو که غلبه غلبه که لناو پولا درسته بیت بتای بتی لسر تایی و نواندیا ما مستا ده سلاتی بسر پولا که نبیت یعنی ما مستا هر پی اکلی برد وامکن یعنی ماوی فیر اوکش پو درسکش زور زور که من تل دقیق ما مستا ددقا با واتسی ددقا با خوین نوی غیابات و مانا یعنی در سکت آوا بید بوی براستی زور زور گرینگا بنسبت لسرطایی و بگرا مادکانی انگلیزی اوانی که زمان شرط نیار انگلیزی زمان انگلیزی و زمان عربیان او زمان انتلیش که هن براستی سیستمی گروپات بکار بید نک یعنی وک در سکانی کیمیا و فیزیا همی هر پی که هوبن بوی اگر ام چکا ما بلگش من هی که اما تا ایسا سرکوتو نبوا اما نزی که 15-16 سال زیادتر اما بکار دینین امان زکمان بینی چی یعنی فشل لدوای فشل چو که هیچ اوان او همو انگلیزی که ما یخوی دبا اما استا وقت بری تانی اکمان تانی باق سب که مرمو هم سپیون دی اکمان لگره بله فرمو الو بله فرمو اوقات دان باش باشتر زوز پاس بخیراتی نمان خواد اکی زوز پاس بنا یو شو بله فرمو که هم بستر بله زوز پاس بله دمی بزر بکن بایی که اما وقت نمنا مرحلة ساري كلين يعني اما قل سفليش بكين لبو دهوق يا سليماني بو تقوية كرني زياد سبانا كمان او كل شنية بيز قل التارفية كرني قطابيات بلا ما قبتو يعني وكو سفليش تعليمي بو دبنا اما لازمان انجليزين لبو بريطانيا يا وخو امريكا او شوينانا بيزور باشا يعني سيتي ده اوند الميزانية خلص كي بو قطابيات بو دروي والاد بو دبنا سيفتا يا خدمان ايسا كمرحلة سواري إن الكورس جوا متديرة يا. بالي. بالي يعني أو براي منك أو سفر ذكرى ل ل وقت يا أبو دهوك يا زبدي تنها لبو تلفيك نقطة يا. لبو هيش يكترني يا. أجر ما جر لبو
چند شتێک بوونم نەچووینەوە یا چیتر بەڵێ کابستار مەبەستۆ یعنی گەشت کردن لە بۆ مەبەستی تەرفیهی نەبێت لە بۆ مەبەستی علمی بێ بۆی بۆ وڵاتانەی کە زیاتر باسی بەریتانیا دەکرد بەڵێ تاکید بەڵێ زۆر سوپاس کابستار سوپاس دەکەین زۆر سوپاس ئێمە مساگەر بتوانی بەڵێ بێگومان ئەگەر هەبوونی ئەم گەشتە من لە ماوەی 12 ساڵە لە هەردوو زانکۆی دهۆک و هەولێرم لە غێری گەشتێکی تەرفی هیچ گەشتێکی تر نییە یعنی تەنیا پێرار نەبێتە قوتابیانی کە لەگەڵ من هاتن بۆ زانکۆی دهۆک هەمویانم بردە لە مختبرەکەی وێندەر لە دەرسی وێندەرە بەشدار بوون و ینی وەم لێ کرد ینی ئەمە تەنیا تەرفیهی نەبێت بێگومان من بە قەناعەتی خۆمەڵێم ئەگەر نەک هەر ئەم تەرفیهە نەمێنێت بەڵکو ئەگەر بکرێت لە کۆرسی دووەما کۆرسی دووەم کامل ئەم قوتابیانەی کە لە بەشی ئینگلیزین بەڕاستی گەشتێکی دوومانجی یان سێمانجیان بۆ بکرێت یەکێک لە وڵاتانی کە زمانەکان ئینگلیزیە جا بە بریتانیا بێت ئەمریکا بێت ئوسترالیا بێت هەر وڵاتێک لە وڵاتانی کە ئینگلیزیە جاران لە سەردەمی ڕژێ ماوە هەبوو تا ساڵی 1990 کە چەند ناوێکیش نووسرا بەتایبەتی ئەوایلەکان کە بچن کۆرسی دووەم لە بەریتانیا تەواو بکەن بەتایبەتی پۆلی چوارەکان بەڵام لە نەوەتەوە سەددام بە دیکتاتۆرەتی خۆی وڵاتی بەرەو ئاقارێکی تردا برد بە هیچ زۆرێ ئەم دەرفەتانە نەکەن ئەگەنا من بیرم دێ من 1990 من خۆمێک لەوانەبووم کە ناوم دەرچوو بوو بۆ بچینە بەریتانیا ئێمە 8 کەس دیارکرا بووین بۆی کۆرسێک لە بەریتانیا بخوێنین لە دوای بەکەلیرۆسا بەڵام بەداخەوە یعنی باردۆخی سیاسی ئەمە نەکرا ئەگەر ئەمش لەگەر ڕای ئەم کاکە بستارم بەڵێ زۆر زۆر گرنگە و پێویستە قوتابی بەشی ئینگلیزی سەردانی دەرەوە بکات نەک بە گەشتێکی سلێمانی و هەولێرەوە خەریک کرێت مامۆستا سەبارەت بە قسەکە کاکە بستار بۆ نمونە یعنی هیچ ئەرنان بۆ نمونە برێن جێگرێک نییە یان جێگرەوەیەک لە بۆ مەبەستی گەشتی تەرفیهی کە یعنی ئەم گۆڕانێک بکرێتن لەم گەشتانە یعنی گۆڕانێکی وا کە بتواندرێت سوود لەم گەشتەوە ببرێت یعنی ئەکرێ ئەم گەشتە بە جۆرێکی تر بێتن گەشتەکە وا لێ بکرێت لە جیاتی ئەوەی برێت چەند ڕۆژێک بێت من لەگەڵەوە دام گەشتەکە بەڵێ فەرموو بەڵێ کاک ڕێدار ئەلو دیارە پەیوەندیەکەی تەوانی مامۆستا بەڵێ من لەگەڵت دەم ئەگەر بەڵێ گەشتەکە هەر دەکرێ بۆ سلێمانی بۆ تۆک برێ سەبارەت بە هەولێرەوە با گەشتێکی یەکمانجی بێت ئەو قوتابی کە برێ پۆلی چوارە چوار ساڵ لە برێ لە هەولێری و خوێندووە با مانگێکیش بچێت بەلە بەشی ئینگلیزی لە وەکگوێ گرێک دابلیشێتن لە زانکۆی سلێمانی بێت یا لە زانکۆی دهۆک بێت ئەمە هەرچی دەبێت زۆر زۆر باشترە لەوەی کە گەشتەکە تەنیا گەشتێکی تەرفیهی بێت بۆی ئەمە ینی هەرچی نەبێت ڕێژەیەک لە چارەسەری تێدایە بۆ جەوگۆڕینێک لە ڕووی فێربوونەوە نەک جەوگۆڕینێک تەنیا بۆ خۆشی و گەشتوانە بێتن مامۆستا سەبارەت بە گەشتکردن بەڵێ کاک ڕێدار باشتر زۆر سوپاس بەڵێ بخێراتنی مامۆستا سەلام ناخۆش دەکەم دەست خۆش بۆ بەرنامەیە بەڕاستی بدایەتەن دەمێ مولاحەزەک لەسەر رادیۆکەتان بەڕاستی دەکرێت نێوە جێگاکەتان بگوازنەوە بۆ جێگایەکی باشتر چونکە منەوە خەریکە 20 دەقەیەک دەبێت دوای کەناڵەکە دەگەڕێم نایدۆستمەوە جێگایەکی باشتر دەبوو بۆ بەسەکەتان زیاتر زۆر سپاس پێشنیارەکەت گەیشت دەمێتنێک دوو پرسیار لە مامۆستای بەڕێز بکەم بە پێوەی مامۆستایەکی بازمونە لە بواری فەرهەنگی نووسیندا خاوەن شارەزای پسپۆرێکی باشە ئایا بۆچی نەکراوە تا ئێستا کۆمڕێک مامۆستای پسپۆڕی زانکۆی بەتوانە خاوەن ئەزموون وەکو لێژنەیەک کۆمەڵێک فەرهەنگ چاپ بکەن لە بوارە جیاجیەکاندا هەرێکەوە لە بواری خۆی لە بواری پسپۆری خۆیدا هەر وەکو کاتی خۆی فەرهەنگی قوتابی کرا چەند مامۆستایەک چی پسپۆر دانا بەڵام ئەوە بوو دوای کۆمەڵێک کەم و کوڕی هەبوو ئێستا کاتیەوە نەهاتووە کۆمەڵێک مامۆستای پسپۆر فەرهەنگێکی بەرفراوانی بەفۆنەتیکەوە دابنێن دوم جارایە پێتاوانیە کەناڵەکانی ڕاگەیاندنی ئێمە
کەم تەخەمن هەم لە رادیۆ هەم لە ڕۆژنامە و گۆڤار و هەم لە تەلەڤیزیۆن و کەنار ئاسمانەکانیشدا هیچ بەرنامەیەک و کاتی چەندانە ناوە بۆ فێربوونی تاچی کوردی بە بەو زمانە گرنگ و پێویستەی ئینگلیز زمان ئینگلیزی و پرسیاری سێمەوە ئایا پێتان وانییە هەر کۆمەڵێک مامۆستای زانکۆ هەنا کە بەداخەوە خاوەنی ڕەنگە بڕوانامەی ماستێر دکتۆراش بن ئایا ئەوانە پێویستیان بەوە نییە دووبارە بنێرە مەسلە وڵاتانی دەرەوە بۆی باشتر و زیاتر فێر بن من پێم وایە دەکرێت لە مامۆستاکانەوە کە ئەوانەی خاوەن بڕوانامەن دەست پێ بکرێتن چەند سەفرێکیان بۆ ساز بکرێتن بۆی بتوانن زیاتر خۆیان دەوڵەمەند بکەن لە بواری ئەو فۆنەتیک و زانست و زانیاریانەی کە لەسەر زمانی ئینگلیزیدا هەیە دەستتان خۆش زۆر سوپاس زۆر سوپاس مامۆستاکە بتوانن سێک لەسەر مداخەلێ بکەیت لەسەر کاگردار سەپسیارەکەی کاگرێداری سەبارەت بە فەرهەنگەوە بێگومان لە زۆربەی وڵاتان فەرهەنگی زمان بەدەستە جەمی دروست دەکرێت یعنی کۆمەڵێک کەسێدا بەشدارن ساڵی 2000ەوە کە بینیم تایبە تا ساڵی 2000 یعنی لە هەموو باشووری کوردستانە یەک فەرهەنگی ئینگلیزی کوردیمان نەبووە وەک کتێب ئەوەی کە هەبووە تەنیا قوتابی بووە ئەوەی قوتابی فەرهەنگی قوتابی ئەمە وەرجێران بوو ئەنی ئەمە لە دانانی کوردەوە نەبوو یعنی بەڵکو چەند مامۆستایەکی کورد هاتن عەرەبیەکەیان کردوتە کوردی نەک لە ئینگلیزیەوە ئینگلیزیان کردبێتە کوردی بۆیکە لە ساڵی 2002 بڵێ من کاری فەرهەنگ و ئەوە نەفەرهەنگکەم کە هاتە بازار لەگەڵ ئەوەدا بووم ینی بەڕاستی چەند مامۆستایەک ئەوانی شارەزان لە هەردوو زمان ینی لە زمانی ئینگلیزی و کوردیە ینی فەرهەنگێک دروست بکەن فەرهەنگێک بۆ هەموو کورد بەڵام بەداخەوە ئەمە تاکو ئێستاش هەر نەکراوە ینی چونکە هەتا و مامۆستایانی کە لە ئمە بە لە ئینگلیزیەوە باس بکەین ینی ئێستا ئەمە لە هەموو کوردستانە یەک پرۆفیسۆرمان هەیە لە هەموو هەموو کوردستانە یەک پرۆفیسۆرمان هەیە پرۆفیسۆرێکی بە تەمەنیش ینی ئەگەر من هەڵە نەبم کە مامۆستای خۆشم بووە موالیدی لە چلەکانە یاری تاکو ئێستا لە هەموو هەموو کوردستانیش تەنیا سێچار پرۆفیسۆری یاری دەدەرمان هەیە لە زمانی ینی سەیرەکە لەوەدا بۆچی هەوڵ نادرێ ئەمانە دروستکرێن بۆچی هەوڵ نادرێ ئەوانی کە لە دەرەوە ئەوانی لە بەریتانیا و ئەمریکا و ئوسترالیا دەخوێنن ینی اختصاصیان زمانە یعنی دەرفەتیشی زۆر زۆر باشیان پێ بدرێت بۆەوەی بتوانن ژیانێکی ئەوروپی لە کوردستان بژین ئێمە کاتێ لە زانکۆی دهۆک بووین من لە 96 تا 2004 لە زانکۆی دهۆک بووم سەرۆکی زانکۆی دهۆک هەرچیەک پێویست باە بۆ زانکۆیەکەی وەک برل لەژێر ئەرزش دەری دێنا یعنی یەک لەوانە خۆم یعنی کاتێک کە داوای لێکردم بچم من هەند دەمەرجم هەبوو ئەیوت بە زیادەوەش بەس تووەرە ئەمە بەشی ئینگلیزی لە دهۆک بکەینەوە یعنی زۆر زۆر گرنگە بەڕاستی ئەگەر تو بتەوێت ئەوەی کاک ڕێدەر گوتی جێبەجێ بکرێت هەبوونی ئەم فەرهەنگە بەڕاستی زۆر زۆر گرنگە ئەو پارە نازداری خۆمان ئەڵێن لە وەک لە هولێدرن ئەو پارە نازداری کە زۆر جارە لە هەندە شتی کەم سەرفەکرێت ئەتوانێت لەمە سەرفکرێت ئەم مامۆستایانی کە لە دەرەوە دێن دامن ئەم مامۆستایی ڤیزیتەریان کە پێدەگوترێت ئەمە کە بە زیارەت دێن ئەمە دایمن موچیان لەوانی تر زیاترە من لەگەڵەوە دام پارەیەکی زۆر زۆر باشیان بدرێتێ بەوەی بتوانن نەک هەر برێ دەرز بە قوتابیەکان بڵێن بەڵکو ئەتوانن چەند دەوراتێکیش بۆ مامۆستایەکانیش بکەنەوە ئێمە لە دهۆک ئافرەتێک من هەبوو دایکی ئێرلەندی بوو باوکی مەغریبی بوو موسڵمان بوو ماوەیەکی زۆر زۆر لە زانکۆی دهۆک بوو ناوی ڕەشیدە بوو یعنی ئێمە زۆر زۆر سوودێکی زۆر زۆرمان لێبینی یعنی لە کاتێکە ئەو یەک دوو مادەی هەبوو لە بەشی ئینگلیزی دەیوتەوە دووشەمانێک ماندانە بۆ هەموو دووشەمان دەمانوت وەرە تۆ بەس قسە بکات بۆی ئێمە زیاتر تەقلیدی جێمان لە فۆنەتی چی تو بێت چکوت و نیتیڤ سپیکەری ئەتوانین بۆی زۆر زۆر سوود لێبینین ئەمە سەبارەت بەیەکەوە سەبارەت بەدووە بەنسبەت کەنالەکان کەنالی ڕاگەیاندن بە رادیۆ و بە تەلەڤیزیۆن بە پلەیەک لە وڵاتێکی وەک مەسر کەنالی فێرکردنی زمان یعنی تۆ تەسەوڕ ناکەی چەند کەنالیان هەیە ئەنی بەلای کەم دە 12 کەنال هەیە لە هەموو کوردستانە تا ئێستا هیچ کەنالێک ئەوەندی من ئاگاداری بم هیچ کەنالێکمان نییە بۆ فێربوونی زمان یعنی هەتا وەختێکیش کاتێکیشی دیار نەکردووە لە بەرنامەکانی خۆی برێ ڕۆژانە نیو ساعاتێک جاران تەلەڤیزیۆنی هەرێم مەبوو هەرێم دوو
ماوی چی کم بر رمزی هبول لبابتو امیش نهشت یعنی بای هبونی ام کنالانا با فیر بونی زمان مزوزا لگه رای که ردردم سیمیش نردنی ما مستا با درو اما خونا یعنی اگر نه اما مستانی که علی انگلیزین هر همیان بخوش موا همی پیوستیان با وی های براستی دوری چی سیتوار منجی لبریتانیا ببینن بای لزور شد یعنی شهرزاد تربل لوی که دیزانن با زور زور گرنگا بلام آیا تا استا به هیچ زور خمینه نخوراوا ما مثلا باس ل دانانی فرهنگ کرد ما مثلا فرهنگ یعنی پی دوایا چه پی هستی چلانک کوری زانیاری یا خود زانگو کم پی هستن چلانک پی هستی با ای بتوانی فرهنگ دام برید استا من خواه مواد دوزاره اندامم لکوری زانیاری لجنی فرهنگ لجنه فرهنگ فرهنگی چی کردی کردی من در کرد که منو دکتر ما مستا ببیره دوائی او نابره دوائی داتر دریجه بباب دکت دین خوشویستان دوائی نابره دکرین اولاتن شایستان دوباره سلاو دوباره گرانی ولاتان که توری امزارمان بریتی بو لوی که بوچی خطاب یعنی کرد فیلی زمانی انگلیزی یعنی زمانی بگانن ابن بو امزاری بابتک من میوانداری برز مامستا سلام ناخوش پروفیسوری یاری در واروها روشنامه نوسو نوسر واروها دانری سن قاموسی یعنی فرهنگ اگل بوارکان زمانی انگلیزی کردی لوانا قاموسی اکسفورد خوشحالم استاد دتوانن پیوندی من پیوپ کنم از مار تلفن کانی 256 2560 ما ماست دوباره بین باس ل باسیو من کد کاری زنیاریو کاری چه بتواند قاموز زندریت خود باس کرد که تا که کس نتواند چون کاریشی گرانه بتواند فرهنگیان قاموسی دنبال نیت. سبارت گفت من حالا بدای دانانی فرهنگ زور زور باشتر لوی که تن کسی بین لوی که تنیا کسی بیتن من ازمون میل او و یعنی اوانی که لپاش منشند که فرهنگ جندن او فرهنگ کان کم کوریان تعداد بیت چون کم اگه هر چی نبیل روی و شوا یعنی تو دت وانی تند وش داد بین لفرهنگ که اما اگر بیت کوری زنیاری تن کسانی بین بسپور ل بابت کوا بیگمان اشتی زور زور تاکتر کن اما با قطبیانی کرد با قناغی سرطایی فرنگ کماندانا بنای فرنجی هراشان یعنی اما کردی و کردی بو خلقی چی زور زور سودی لبینی خلقی چی زورش دست خوشی لیا کردین لم فرهنگاوا اما خلقانه چی زور بو نزیکی دکه زیادتر بوین لبجدار کردین لم فرهنگاوا استا دوباره لا است اکادمی کردی که نمی گور دراو لا کوری زنیاری کردستان کراوت اکادمی کردی لا اکادمی کردیش یک لا شته سره چکان من لا ایش کردن مسئله فرهنگا یعنی بتایبتی فرهنگی چی کردی کردی با کرد خو یعنی چونکه ام سی بشه تا ور جرا کان من اونی که براسی شد ل انگلیزی ور د جرن خو کردی که نزانید خوی گوتمان برای زمان خوی سیستم کانالی لگیشتنه تو که دقیق لانگلیزی و دکی تا کردی اگر تو کردی نزانی من چون تدگی یعنی خوی نری خود چون تدگی یعنی باید بید تو که تبراستی با ورجرانیش یک لپیوستکانی ورجرانتی هبونی فرهنگ که بطای بطی هبونی فرهنگی چی شامل که زور بی هر زوری و شکانی انگلیزی تدا بید با وش دو امتولم رگای و زمانی کردیش بید ولما دکید چو که تو ناتاری که تو فرهنگ دانا ناتاری تو بی بگری بدوای و شوا من که تل بادی نبوم با دانانی فرهنجی او سورانی بادینی انگلیزی که فرهنجی دوم یعنی
حتى چند پیرمیر دیکو چند اوانی که لگل من بون و اوانی که بربادینی بون با ماموستا و با قطابی و با همیان و لهمیان پسیارم کردو و فلان و شد چی پیده و ترلس شوی با کار دیتن خوی اگه تو هم بانه بورینی مم هجاری بخوینی و ازانی ام کابرای با چی درده سریه کم فرهنگی دانوا بای اگر بشوی چی کرد با کرتی بلین براستی دانانی فرهنگ کاری اولا ترخان کردنی پاره چی باش بوانی که تی دایشه کن چوکا هر کسی که بید امکارب ایشی روشی کدوان و سالی کدوان نیه براستی چند کسانی چی زوری اوید بای پیویستانی بودزی چی با ترخان کرد بای اوانی که کاری دست اکن التزام زیاتر با ایش کردن لسری بکن چوکا اما پیویست من بایا استالو او تو هر فرهنگی که تو بید بی کردی کردی دابنه دبی تو گندکانی کردستان همی بگارید بوینی ام مشانه لمردن رزگار بکید زمانی چی وقت لاتینی بله ما مثلا یعنی لیره دا پیجوی که زمانی برمونه قاموس یک دام داره لبو انگلیزی کردی دا بی پیوسته اما قاموس چی چاک من هبه لبو کردی بی بی گمان یعنی بوینی چوکه زمانی قصه کردن لگر زمانی ادب و نوسین امانه لگ جدان یعنی وشکانی امانه اموش ادبی نازدارانی خو من یعنی اوی زران برو لدقه کلاسیکی کن لفولکلور بخوینه و استا لنو نوی استا مردوه چوکه لبرچی بکار ناد و لبرایش پیموتی زمان اگر بکاری نمینه دمرت یعنی وک من دالش ساوا اگر تو هیچی ندیته طبعا لبرسان دمرت یعنی زمان شروعه یعنی همو زاران زمان است لوانه به هزاران زمان لخلال یا چند هزار سال مرده بید هیچی نما بید یک لوانه زمانی لاتینی لسردمه که زمانی دین و دسالات و ادب و کنیس و امپراتوریت و است زمانی چی مردوه چوکه شتی پیانا نوزده و قصی پیانا کره کواتا بزمانه امرت مامستا باز بینو سر هو کارکان مامستا لانی سیاسی و وروها کلتوری آینه کان یعنی کاریگری نبولوی که کرد زیادر اتمام بزمان عربی بلا نوک و زمان انگلیزی یعنی زمانی دومی ببید با عربی نوک انگلیزی اما هو کارک بلا بوی که قطابیان اما فیلی زمان انگلیزی نبن اما حالا تگیشتن لمسالی زمانه و یعنی است اگر بیت به عرب عربکانی وطن نشتمانی عربی نبی کسان فیری زمان انگلیزی ببن وقبلن کردواری در زمانی غیر دینه بلان بگو من اما حالتی گیشتنه زمان یک لآیتکانی خواهی گوره یعنی هبونی او همو زمان زیاوازانا بلگن لسر گوره خواک یعنی او همو خلکه های هر یک زمان تایبتی بخوی های وی فیربونی زمان هیچ پیوندی با ونیه تو بلید است نوی استامان خواهم بسیاری چیز واند کرد نوی استامان لحشتاکان هیچ بزاوی چی اسلامی وک پارتی چی سیاسی لکردستان نبوا است او چند پارتی چی سیاسی من هن برای اسلامین کچی حتی انده مکانی خوشیان حتی بلی اوانی لقطاب خانو لوانشن زور بزوری عربی که هن باش نیا نوی است بیدگل زمانه که خوی لحیت شتی چی تر باش نیا روی زمانه چوکه است تمشاکی نالم تو خود که لزان کویت یعنی امش که لقناغی اول زن که بون اما انگلیزی یک من نزانید عربی که من زور باش بون سر فرنسی یک من دزانی یعنی کردی که خو من نوسین من پیبلاو دکرده بلام تو است لنا و طلبی خو من است نزدیکی هشتا قطبی سفیتوار انگلیزی من ها چندیان دتوانن شد لانگلیزی و بکنه کردی و ببنه نوسر و ورجر لروجنامه و گواره کنه ام تاکو تریک نبیتن نیه او خوششت برای امال ما اگه داری حتی لدو بشکی تر برای لکولیجی زمان و کولیجی پرورده مروفاتی با اون دو ماستر کران لسر قطابیانی پولیتواری انگلیزی لکولیجی پرورده بنیاد پرورده مروفاتی لگر زمان یعنی بود درکوه سطح شستی زیادتری ام قطابیانا نازانن چون امرازی ناسین و ناسین بکار بینن نازانن چون پریپوزیشن کن لشون خواهم بکار بینن پیدوانی اختاوی در خواهی تنها با درچون و نازی خونه بگو من بس با درچونه
بایش نرم به بلگش من با وامن گفت من استر پروردی بنیاد اما نزدیکی هشتا خطابی سفیسوار من ها چندیان ورجارن چندیان توانی ویانا بله لروجنامه و گواره کام بتانو شد آب کن چندیان توانی تیان لو کنالانه که بله برنامه انگلیزیان ها بتوان شوینی خواهم بکن چندیان توانی تیان لو روجنامه انگلیزیانه که استال کردستان در دسته بتوانن و تاریک بلوسن یعنی لا او کردی چکو یک لوانه کردی کش نازانید یعنی چشکی لوه اینیه یعنی نازانید چونی ترجمه بکد چکو کردی که نانم یک لا مرزکانی ورجران اوه تو دبی هر دو زمان بزانید بلام بداخ خواه یعنی خطاب یکانی ایما یعنی هم انگلیزی کان پی زبط نکراوا کردی کش لغیری کردی که مال و زیادتر هیچی نازانن تنیا چند قطاب یک من نمیوانی براستی بخوان کاران و بخوان اکتیفن پیان خوش شد بخوان نوا پیان خوش خوان پی بگینن اما همو روزنامه و گوارکان دخوان نوا توانی تیان شوینی خوان دیار کن یک لوانه مثلا زنابت خود که ردار که تازه بسیاری کرد یعنی هم شاعر و هم نوسرا لگلوا که قطابی شا یعنی چند گرنگ ایما همو من او حابان یعنی قطاب یکان من همو وقت تو ردار و اوانی تربانه بوی براستی حسد دکرد یعنی اسوی چی گشت چاوره منه بلام بمجوری که بینین براستی کتایی تونه لکه جیراوه یعنی قطابی با یکسر که در اچید یعنی با امیدی در اچید یکسر علیتر من ابما چی من 150,000 ورگرم 150,000 چی لیبکم بشی چی اکا بشی به هیت زوره نتوارم خون پی بگینم به هیت زوره نتوارم یارمتی مالو بدم به هیت زوره نتوارم پروسی هفسر جیری جب جب کم با یعنی که با امیدو گرنجی بر سپوری که خوی بدا بمستا بس لو کرد که قطابیان و خوینکاران زن کدردسن اما سرتای بدنیا نو نوی ولاته یعنی پروسی پرودو گورانا لکردستان دا ای اما چی بکنین بو ای بتوانین دو پرسیارش مانا بتوانین زمانی انگلیزی و روها زمانکانی تریش بتوان درید قطابیانی کرد سودی لبرین بو ای بتوانین بگن آستی ولاتانی تر بو ای بتوان خزمت با ولاتا که هم کن پیشمش تک براستی پیویستا حکومتی هریم خواهی وقت ده سلاتش شرعی لمولاتا هر چیشی که به لمولاتا همی بو عوده گره توا به لمروانگاوا نوی نوی قطابیان من بیانی اوان بین ما مستای امولاتا اوان بین وزیر و سرک وزیرانی امولاتا اوان بین اندام پرلمانی امولاتا براستی اگل استاوا او رشان لندره توا هر گنزک هر لاوه که بینی تنیا بیری لاوه چون بگا تا هندران لهندرانش لغیری خون کردن هیچی تر نیه چوکه او بدوایش تکر را اکا لاوه هر زور آساییه یعنی بایش که خوی ون کرد یعنی کسایتی خوی کردیتی که خوی ون دکات یعنی امش براستی پیویست من بوایا یعنی اما وقتت لسرتای بنیادنانوی ولاتین اگه براستی با عقلی چی معریفی ام ملاته بنیاد ننره ایمه لخوناغی هشتا لخوناغی دره بجی و نیمچه دره بجی رزگار من نابد ایمه لزمنه که جین پیویستا براستی همو کادیرکانی ولات اوانی که لده سلاتن و اوانی که خطابیه اوی ماموستای اوی که اندازیار هر یکی چند براستی انسانی چی معریفی بید بایش یعنی اگر ده سلات ام گرنجه بم لوانه نداد من زوزو لگر او دام براستی وک پیش نیاریک هر درچوی چی انگلیزی لپاش درچون اگر خوناغ بخوناغیش بید روانی هندران بکرین سالی کدوس و لن هلی بگرن بشی چی اوانی که اوائیل ماستر بخوینن لولاتانا مرزی اویان بودا بندره که بمرزی گرانوا او به هر مرزی چی تون بی بوی لوی خوی گم نکاتن لاروپا بوی بیتوا ایبستم تو سیری اسرائیل بچی یجید اسرائیل بچی بو اسرائیل لو بی اسرائیل بجوکانی اوروپا بوی یعنی جوکانی اوروپا آمدن هموش تک بیکن لپینا ولاتکی خوان ایما گنزی ایما بشه چی بره ده سالات لی برپسیاره بشه چی هر خوی یعنی ذاتی خوی که یعنی دو واقعا گنزانش خوان هم بله سیده که هیچ انتمایی نماوا یعنی انتمایی به هیچ بولاد نماوا انتمایی به هیچ دیگ وک شعری چی سوری ها دلی اوی بم بلات دم بسته توا تنیا پیلاوا کن من یعنی گنزکانی امش براستی یعنی هموش تیچن للا انتما نماوا که انتما نماوا چون بتوانی ایش بکات بوی لسته سر ام بنمایا زور زوری گرنگا بتایبتی با کباسی زمانه کین زمانه چوک زمانه انگلیزی یعنی پیویسته لما دو حتی من لگل او دم
که یک لواره چشی مسئله زمانی استاندر منه بلاستی اگر زمانی انگلیزی بکره زمانی استاندر لولات برای من زور زور باشتره وکو هندستان بر وک هندستان و زور ولاتی تر چکه از دمه چشی گوره منه بشه چی بعدین انمانه جابه تو دیوه با دیالکتکی خوی او بشی ولاد برای او ببات. آیا اما دو پارچه بونیه بلام اگر زمانی اگر زمانی چی انگلیزی بکریت زمانی استاندر زمانی فرمی لولاد ام چشش من نبیتونو خلق زیادتر لسری کوک دبید واشا که تو نهینانی کسانی شهرزای بیانی با ولاد براستی زور زور گرنگا یعنی بطیبتی با ناوندی زنکو بطیبتی با او کولوجانی که پیوندی به زمان وای اما به هر زمان انگلیسی او نکنه مست از پیویسمان زمان انگلیسی کمان زور باش بید فرانسی کمان زور باش بید عربی کمان زور باش بید چونکه اما کلتور یک معنی هست تراث یک معنی هست زور بی زوری به ما نسراوتا به زمان عربی نسراوتا اگر چون تی لیتی بگین اگر خومانی فیر نکن خلچی اونی شهرزا لب زمانه و زیادر گرین جان پیند درد یعنی نوی یک معنی لی درد چه نوی لبید زگا لکردی زانین ام کردی امش تنیا لم سه شهر قصی پیدا کرده تو دیرا لم ولاتا او دیو بید یعنی به هیت زوره به کل کت نایت بله مامستا دست خور جور سپاس دکیم جور سپاس تانه کم بود در فتر سپاس مامستا اگه دو آوده تابیل با رادیو دست خوش تالی دکم که هر جاری بتابتی او برنامه زناب تو شهری تاک زورم پی خوشه که بردوام بنه هر جاری او بابتانه بورجنن که براستی که پیویسته بورجن یعنی چوکا خلچی اما یان وایلی که یان خوتوه یان براستی به شوی که بیزار بوه یعنی اما با تنفیسیک بیت با بوه بی با والا یعنی وا آرسته دسالات بکرد که اما اگر رخنگر بین رخنگرین لپیناو چاک کردن نک یعنی خوانه خواسته اما رخنکان من بو روخاندنی دسالات بیتن چوک اما بمانه و نمانه اما دسالاتی خون مانه بشکل کرد لگر همو کمو کرد یعنی که هشن بلام اگر ام نوی نوی براستی ری پی بدریتون و کاری خوی برای ببات بو فررنجیا اتوانیشتی زور تو چاکتر بکین لوی لستاک کراو سوز پاس ما سوز دوباره بخیلی خوشویستان لیر ده هاتین کتایی برنامه هوشیاری تاک لاماده و پیشوشکنی ریکان سلیمان زیبه زیکاری برنامه شاد بومزاره برنامه من میوانداری برز ما سوز سلام نخوش ما کرد بو که پروفسور یاردن لکولیجی پروده بینی از زنکو سهدین دوباره بخیر بی تا برنامه اشتریش تا هفته اشتر بخواتن نسمی مخواتن نکن رادیوی هتاو دنگی پارتی کریکارانو رنزدارانی کردستان.